ماما ئەوڕۆ ستایلت گۆڕی بۆ کاکە من دەچین دەچینەمەوە عالەمە تەمشامان ئەگەر لۆ بە شەرواری بچن ڕابێت دەبێت جامە. وەڵا قوربان دەم ڕێزمانە بۆ هەموو غاز فرۆشەکانی شێکا. من گەلەکم کۆر. ها؟ گەلەکم کۆر لە درا. ئەلا ئەو برایە دیتی ئەو فەقیرە؟ چونکە کۆمکانی دەم و جۆکەرشمان دایتێ. ئەو شەو نابێ. ئەو شەو نەبەمەوە. حاڵە. تۆ کاک عەلی ئەوە ڕەشەی دەکەن دەرێ نابێ لە کاک عەسەن بەزازی. لە دوکانی خۆم چت گۆ؟ نەت گۆ لێتان دەبەم. بەرەوڵەوەم گوتیە. ئەوە عەیب، ئەوە مەیدان. ئەوە مەیدان، ئەوە قەیتە. ئەوە عەرد، ئەوە گەز. ئەرە وەڵا. دەخوا. بەخێر بێنەوە. ساوە کەمی برا گەوری. دەرێ مەستا ئەوەش بناو. ها؟ ساوەش بینە درێم. گەمەی دەکەم ئەمە. ئەدیکو بەدەمان چی؟ ئا. دەگەم تا؟ ها؟ دەگەم تا؟ بەستم شەجێ گەزم کە. ئەوە لێ دەکەم. دەست. وا من جێگای خۆمە دەرێم خۆ ها لە پشتە سەر دایمە لە پشتە دایمە گەزم. بەو قورعانەی بەو تەعامەی دەخۆی. جمم دەدەێنی ها؟